هاوڕیان سڵاو جاری کینۆ خزمەتتان بۆ باسکردنی لە یەکێک لە هاوکێشە گرنگەکانی تری بەرنامەی مایکرۆسۆفت ئێکسل، ئەوش هاوکێشەی ئیفا، واتە هاوکێشەی گریمانەکردن بۆ ئەو ئەنجامانی کە دەستمانە کرد. لێرە دوو شێوە بەکارهێنانی ئیفمان هەیە، شێوەیەکیان سادەیە و شێوەیەکیان شێوەیەکی ئاڵۆزە کە ئاپانین لە دەهاتوە بەکاری بێنین بۆ چەند مەرجێک دەبێت. بس سەرەتایی لەسەر باسکردنی شێوە سادەکەیان، شێوە سادەکەیان ئەڵێن ئەگەر ئەنجامێک بەم شێوەیە بوو یان ڕاستە، ئەگەر ڕاست بوو ئەمەمان بۆ بکە، ئەگەر هەڵە بوو ئیشێکی ترمان بۆ بکە. بۆ نمونە ئێمە ئێستا خشتێکمان ئامادە کردو، خشتەی خوێندکارانە، ئەمانەی بزانین چ دەرچۆ و چ دەرنەچۆ. ئەم ئیفەیەکی ئێستا بەکارێنی شێوە سادەکەیەتی سەرەتا دێین لە پشتێنی فۆرمولەیە، فۆرمولە باڕە ئەنووسین یەکسانە وەکو هەموو هاوکێشەکانی تر، و فەرمانی ئیف پەنجانی بە کی ئایە و ئیف دەبڵ کلیکی لەسەرەکەین. ئەڵێن ئەگەر ئەم وانەی کوردی، ئەم کۆڵۆمەی کە ناومان ناوانەی کوردی گەورەتر و یەکسان بوو بە پەنجا، چیمان بۆ بکە؟ دوو کۆتێش نەکەینەوە. و ئەگەر واژ نەبوو جاری کە دوو کۆتێش نەکەینانە، ئێستا نەسەر کۆتێش نییەکەم، کاتە بەشی یەکەم. ئەگەر هاوکێشە لۆجیکەڵەکەمان، ئەو هاوکێشەی کە دامان ناوە، ئەگەر ڕاست بوو چیمان بۆ کە بنووسە دەرچوە؟ ئەگەر هەڵە بوو نووسە دەرنەچووە. پاشان دینە کۆتایی و ئەو کەوانەی کە لە سەرەتایە کردوومانەتەوە ئەو کەوانەیە داخێنەوە، کەوانەکە داخێنەوە و ئینتەرەکی سێرەکەین. ئەم خوێندکارە چلوحەوتی بەرکەوتو ڕاستەخۆ نووسی دەرنەچوە. ئەگەر دراگ درۆ بکەین لەسەر ئەو چوار گۆشە ڕەشەوە ڕایکێشین بەرەوخوان سێرەکەین، بۆمان دەستنیشانەکە چ دەرچوە و چ دەرنەچوە. ئەگەر ئەم چلوحەوتە بگۆڕین بیکەین بە پەنجا، پەنجا بنین بە کی تاب لەسەر کی بۆردەکەمان، سێرەکەین ئەم ئەنجامەکەی گۆڕا بوو بە دەرچوو. ئەگەر ئەم خوێندکارەی تریا بین ئەنجامەکەی بکەین بە 37، سێرەکەین لێرە ئەنجامەکە گۆڕا بوو بە دەرنەچوو. ئەمەی کە ماسمان کرد سادەترین شێوەی بەکارهێنانی هاوکێشەی ئیفا، شێوەیەکمان هەیە لەم شێوەی ئاڵۆزترا و تۆزە شەرحەکەی زیاتری پێچێ، هیوادارم لەگەڵ مابن زۆر بەوردی بۆی بزانین چیەکەین. خشتەیەکی ترمان بۆ ئامادە کردوون بە ناوی فەرمانبەران. تەمان لای هەموومان ئاشکرەیە هەموو فەرمانبەرێک هەڵگری بڕوانامەیەکە، و ئەو بڕوانامەی دەستنیشانیەکە دەرماڵی بڕوانامەکەی چەند ئەبێت، چەندی بەر ئەکەوێت، یان چەند بڕێک پارە زیاد دەبێت بۆ سەر موچەکەی، و ئەو بڕە چەندە. بۆی ئەم ئیشە زۆر بە ئاسانی بکەین سەرەتا ئەمە ئەسڕێنەوە. و ئێمەین چیەکەین کۆڵۆمەکانمان لە پێشە پێناساکەین، وەکو پێشترووتمان بۆی هەموو فەرمانەکان بەکاربێنین یەنە سەر دیفایند نین. ئەم کۆڵۆمە ناومان نابڕوانامە و لە چ شیتێکە، شیتی فەرمانبەران. ئۆکێکی لێرەش ئیدتەکەین جارێکیکە سێرەکەین چەند ئیدت بووە یان نا، و کلیک لەسەر ئیدت. ئەم کۆڵۆمەی کە هەمانە بۆی ئاسان بەکاری بێنین جاریکە دیفاین پێناسەیەکەی لە شیتی فەرمانبەران و ئۆکێکەین، و جارێکین لە نەیم مەنجەر ئەمش ئیدتەکەین بۆ دڵنیابوونەوە تەنیا، هیچی ترنا. پاشان کلیک لە ئۆکێکی. ئێستا لێرە ئێمە چۆن ئیف بەکاربێنین؟ لە کاتێکە زیاتر لە هەڵبژاردەیەکمان هەیە، بۆی پێشتر ئەمە بکەین بەم لیستی کە باسمان کرد، هاتین لە شریتی داتا، کلیکمان لەسەر داتا ڤالیدەیشن کرد و کلیکمان لەسەر داتا ڤالیدەیشن کرد جارێکی کە لەم لیستەیە، لەم ئەڵۆی کلیکمان لەسەر لیست کرد. پاشان سۆرسەکەمان دەستنیشان کرد، ئێمە دەستنیشانمان کردو سۆرسەکە تەواوان پێشتر خۆمان ئامادەمان کردو بۆی ڤیدیۆکەمان تۆزە خێرا بڕە. پاشان کلیک لەسەر ئۆکێیەکەی. ئەگەر سێر بکەین لێرە سێ گۆشەیەکمان دەستکەوتەوە. بۆ نمونە ئەم فەرمانبەرە بڕوانامەی ماجستێری هەیە، ئەم فەرمانبەرەی تر بڕوانامەی بەکالۆریۆسی هەیە، ئەمەیە دیبلۆمی هەیە، و ئەم فەرمانبەرەی تر ئامادەی هەیە. بزانین چۆن ئەمانە دەرماڵەکانیان بۆ دەستنیشان بکەین لە ڕێگەی هاوکێشەی ئیفا،
وثمانين وسر بشتيني فورمولا باشا أنوسين يكسانا أنوسين إف أجر دبل كليكي لسركي أجر جاري كيكا يين هو ناوة كان من بكار أهينين كبيوشتر دز نشان من كلو ألين أجر بروانامة كولومي بروانامة يكسان بو دو كوتش نكينوا با ناجستير چیم بکه فریزیگ دانی باشی ترو دز نشانه کن که وقتا باشی راست انسین جاری که لیستی موچه بنا راد یعنی نو لیوز این فرمولا موچه بنا راد ضربی با نمونه صفر فریزه هفته و پینج بکن استحاتی نصر باشی گیتی رد چکا فریزه مندنه باشی فالس لبشی فالس های ما سیر اکین اما ماجستی را اگر استابون مونا اوکی کلی انترپ کین و رای کشین خواه را با کالوریس و دوبلوم و آمادی هر سگی فالس معنی آتی سکال ایمانا حالا یه چی ناچه تا زمی و حال کشی ایمان لیره لبشی فالس ایف یکی تر نوسیم نوسیم اف جاری کی که دول کلی کلی سر اکی ام ناوی نینو بروه ناما یک سنده دو کوتش نگینو و با کالوریس موچی بنا راتی ضربی لصاد چلو پیان سکر باشا استا ایفی دو هم بشی تروکی من نوسی و که آتا بشی ایفی یکم اما مرزلوجی کلاکیتی تایره و اما تروکیتی بشی راستا کیتی اگر راست درچو اما من باکه اگر حالا درچو او ایفی دو من باور گره ایفی دو ماله چی؟ حالا اگر برانامه اکسان بو با کالوری از موچی بنا راتی ضربی لصاد چلو پیان سکر که اتم بشی ترو بو استا بشی فالسا که ماوه هم بشی فالسای جاری که که ایف بکره اینیو انسین ایف لیستا که اینیو بروانما یکسان بی دو کتش نکنو جاری که که و انسین دبلو انده که فارزی اگ دانین استا راستی ایفی سی ام انسین راستی بشی ترو ایفی سی ام انسین انوسین موچه بنا راتی ضربی لساسی و پیان سکر که اتم بشی راست کتی اگر راست درسو اما من بک اگر حالا درسو اماش حالا درسو اوشان نبو یعنی ماجستیر نبو بکالوریز نبو دبلوم نبو بانمونه آماده ای بو جاری که ایفیکی که اکی نو و جاری که لیستکی اینی نو این برو اناما یک سنده دو کتش نکینه و آماده ای اصلا باشی تروی ام دانی الان چی من بکه قیمی کولومی موچی بنا رد ضربی لسا بیس پیان سو و اصلا کوانه کن من ده خینو ام کوانه نی که لسر تای کردو مانه تو یک یک ده نه خینو یکم کوانه که ده خینو کوانی کو تایفا کات ابی کوانه ده خینو تا رنگی ابی تو بر راش اگه سرنج بده موره پاشان جاری که موره که کالتره بو بساوس اگر ام جاری دماغسو بو بر رنگ راش کوانه چواریف من کردو تو چوار کوانه جاو ده بخیل و انترک سیره که ماجستیر لیره در مالای موچکه 375 اگر کلیک لسر ام چوار گوش راشه بکنید درگ دروب رای کشین بو خواره و سیره که همو وانی ترمان بو حسابه که طبعا دیار آمادهی که نوسی مانه لیره حالا من کردو لشوازی نوسی نکی پوی دوچاری او نوینو لیره کوپیه که و جاری که نوبونا ام هاو کشه لیره پیستی اکی نو پنجا با کنترول بی اینی لسر کی بارده کنم و انتر اکین سیر اکین راست او خو لبرو حالای حرفی من کرده بو حالای چاپ من کرده بو امانشی بو حساب کرده
كوكا تشيليكين انوسين يكسانا يكسانا صم باشان كواني يكينوا سمي امدوانا بوكا و كواني كداخن انتركين باشان رايكشي دراغ دروب للرقيم سهمو بخوارا دراغ دروب سيركين آني كشي بو كوكا خوش ویسن ایف بکر هنانی زوره نمانویز تن هم چوار مرجا مندانه نمانویز زیادر آلوزی کنگه تن که آتا ایف اگر مرجا که پیگ هات او بشی راسته که من دز نیشان کر به هاو کشی بلیگ دانه لفولسا لبشی فولسا اطلاع اینجاری که ایف بکر بین یعن هاو کشی گیتر بکر بین بون منسم بکر بین یا افریز بکر بین یا هر هاو کشی بکر بین اطلاع این لبشی فولسا بکری بین اگر ایفی کی تری بکاری نه که ات ایفی یکم لبشی تروکی پیگات و لبشی فالسا لبشی خلاکیا و بشی که اگر مرجع کم پیگ نه حال که شلوژی کلا کم پیگ نه لیه اتوانی ایفی کی تر بنویسین اوش به همانش دو بشیه بشی تروی هیا بشی اگر راز بو چی رو ادا ام پیالی چی من باب که و اگر حالش بو اتوانی جاری که ایف بکار بینی نه که ات اتوانی به بردوامیم شده بکار بینی تاگین بو انجامی که خومن همانه ام رگی که کرد من حز من کرد او کلمانا پناسب کن و بوی او کسانی که لبشی جمیریاره ایشه کن بزن چون کلما کن پناسب کن و چون کراسانی و خویانه کن و چون اطوانن تنها با چون کلیکی به یک جار نوسینی هاو کشی یک جمعره کنی خوی احساب کن و قیمه کنی خوی احساب کن و به اوی هزاله که رو با بو هیوه اما سودیه بو به همو لایک ل وانی دا تو انشاءالله یکی که لها و کشگانی تری برنامه مایکروسوفت اکسل بحث کن هیوه دارم هم شرحی هم جارتان بدل بو بی هر پرسیاری کتان هبود که ایل کومینت بینوسن و والان تان دین و لخزمتان آدین زور سواز بو سیر کردنی ویدیو کن من بست که لایک و سبسکرایب کنالکتان بیرنچه هر شادو کامران بود.